مناڵە جوانەکان سەیری چیرۆکی ئەمڕۆم بکەن. گەر نەتناسیوم منم سباستیان، پەیامم ئاشتیە بژین لە ژیان، نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی، بژین بە ئازادی وەفایی سەرڕاستی. ئەی دۆزمەوە ئەو ڕێگایەی ونم کردووە. دەیدۆزمەوە. خەونەکانم لە ڕاستی ژین دیتووە. ئەوەی کردم کۆڵ نەدام بوو بۆ یاسەکەوتن. بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتم. هەرچەندە ڕێگاکان پڕ کۆسپ و تاڵ بێ، ئەی بڕێم هاوڕێیە ئەگەر بێڵم لەگەڵ بێ. ئەوەی وێنم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە، دەرفەتە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە. گەر نەتناسیوم منم سباستیان، پەیامم ئاشتیە بژین لە ژیان، نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی، بژین بە ئازادی وەفایی سەرڕاستی. لە تەنگانەدا بێڵ دەرکەوە، یارمەتیم دا دوور مەکەوە، هەموو پێکەوە گۆ ئەبینەوە، یەک خێزان پێک دێنینەوە. منم سباستیان هەر لاوێیەمە، کۆڵم نەداوە چونکە بێل هاوڕێمە، ئامانجم ئاشتیە یەکسانیە، بێلی هاوڕێم کاری ڕزگاریە. گەر نەتناسیوم منم سباستیان، پەیامم ئاشتیە بژین لە ژیان، نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی، بژین بە ئازادی وەفایی سەرڕاستی. هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە، دەبێ بیزانین ژین بەردەوامە، لە هەوڵە بەردەوامن لە شەوانە، خەونی منە سەربەز بم لە ژیانە. سبەستیان. منداڵانی خۆشەویست، بێل و پیاوە دڕندەکە سێبستیانیان ڕزگار کرد لە دەستی ورچەکە، ئەو پیاوەی کە سەبستیان پێی وابوو دڕندەیە و مناڵ دەفڕێنێت، بەڵام لە کۆتاییدا بۆی دەرکەوت کە دڕندە نییە. یارمەتی سەبستیانی دا سەرەڕای ئەوەی کە بریندار بوو. هەی کارلۆ با لێرە پشووەک بدە. چی بووە؟ مەترسە دەی وەرە لەگەڵمان. من چیم وتووە؟ وتومە با لێرە کەمێک پشوو بدەن، من زۆر ماندوو بوومە ناتوانم چیتر بەردەوام بم. نەفرەتت لێدا وا خەریکە ئێمە دەگەڕێین، گەمژە مەبە وەرە بەدوامان دەی وەرە. ها چی بوو ئەلێ پێم بڵێ ها؟ ها شوێن پێی ورچ؟ بەڵێ ئەمە شوێن پێی ورچە. بەڵێ ورچەکە برینداریشە. پێدەچێ ئەم ورچە زۆر گەورەش بووبێت. ها؟ ئەلێ سەیری ئەم دارە بکە بزان چی لێ کردووە. بەڵێ ئەمە شوێن پێکانی ئەوە کارلۆ. ئەوە ئێوە چی دەڵێ؟ ورچ ورچێکی گەورە؟ هیچ مەترسە کورە، ورچێکی گەورە و برینداریشە، ڕەنگە هەر لەم ناوەش بێت. ورچ؟ ئەی خوایە تووشی چ هاتم؟ من هەرگیز حەز بە ورچ و سەگ ناکەم، من حەز بەوانە ناکەم، بەڵێ من زۆر لێیان دەترسێم. هەهەهە ورچیش تۆیان خۆش ناوێت کورە باشە. هەهەهە. کارلۆ. ئەوە تۆ چیتە پیپی بۆ وا تۆقیوی؟ کورە ئێرە ورچی لێ هیچ باش نییە تکایە با بگەڕێنەوە کارلۆ. تۆ ئەتوانی بگەڕێیتەوە سڵاوی من بە ورچە بگەینە گەل لەسەر ڕێگای خۆت بینیت. بوەستە کارلۆ. ها پیپی وامزانین تۆ گەڕایتەوە. من هەرگیز ناتوانم بگەڕێمەوە و هەروەها هاوڕێکانیشم بە تەنیا لەو شوێنە ترسناکە بەجێ بێڵم. هەرچەند مرۆڤێکی ترسنۆکی بەڵام دەتوانین پشت بە تۆ ببەستین. ئەی خۆی بپەرژی ئەی. ها دەنگی تەقە دێ. خێرا کە سبەستیان. هێندەمان نەما بگەینە بە لوتکەی چیایەکە. ئەوانە خۆیانن. سبەستیان خێراکە با لێرە تێپەڕین ئەگەر نا دەکەینە بەر هێرشی ئەوان بۆیە دەبێ خێراکەین. ئەه ئەه سەیرکە سبەستیان گەر ئێمە بگەین بەو شوێنە ئەوە ئێمە سەلامەت دەبین. شاری ئیلتاهۆ. بەڕاستی ئەوە شارێکی زۆر گەورەیە. بەڵێ گەورەترین شارە لەو ناوچەیە. ئێستا کەوتینە بەر هێرشەکانی ئەوان. سبەستیان، سبەستیان، ئایا تۆ سەلامەتی؟ بەڵێ. تۆ لە چیایەکەدا بڕۆ خوارەوە، دارێکی گەورە لەوێیە، لەوێ یەکتر دەبینینەوە. هەر ئێستا وەرنە دەرەوە، چیتر ناتوانن ڕابکەن، دەی وەرنە ئەی تۆ دەرەوە. چی دەکەی، پێم بڵێ ها؟ خەمی منت نەبێت، بەو نیزیکانە دەگەمە لای تۆ. دەی ئێستا تۆ بڕۆ. زۆر باشە. زۆر سوپاس کە خەمی منتە، بەڵام نامەوێ ئەو کارەی دەیکەم سبەستیان بیبینێت، نابێت ئەو کارە هەرگیز منداڵ بیبینێت. نەفرەتت لێبێ خەریک بوو تفەنگەکەی خۆم بریندارم بکات. کارلۆ کارلۆ ئەمە زۆری پێدەچێ من دەچم بۆ ئەم لاوە تۆش بم پارێزە باشە کارلۆ؟ زۆر باشە دەی پیپی. ئێستا کە تەقە بکە. زۆر باشە من وا لە پشتی ئەوم سەرکەوتم. نەفرەت لێدا لامۆن. باشم لێدا ها؟ ئایا بریندارت کرد؟ بەڵێ بریندارم کردووە بەڵام ئەو سەگە بێزاری کردوم ئێستا ئەویش وا لە خوارەوەیە. زۆر باشە با بڕۆین بیبینین. بوەستن یارمەتیم دەن سەرم چێژ دەخوات من ڕقم لە بەرزایی دەبێتەوە. سبەستیان باشە تۆ بۆچی لێرەی؟ بێل هات پێی وتم منیش وا هەستم کرد شتێکت بەسەر هاتووە هاتم تاوەکو بزانم چی ڕوویداوە. ها تۆ سەلامەتی؟ هیچ نییە تەنیا برینێکی سووکە. ئاخ بەڵام پاشنەم زۆر ئازارم پێ دەدات ناتوانم بڕۆم. ئەی ئێمە چی بکەین گەر ئەوان هاتن بۆ ئێرە؟ چارەسەرێک دەدۆزمەوە نیگەران مەبە. سبەستیان باشە دەتوانی کارێکی بچووکم بۆ بکەی؟ دەتوانم چیت بۆ بکەم؟ دەتوانی ئەو جانتایە ببەی بۆ دادگا؟ پێم بڵێ سبەستیان ها؟ ئەو جانتایە ببەم بۆ دادگا؟ ها؟ بەڵێ بیبە بۆ دادگا، هەر کەسێکت بینیت لە دادگا ئەمەی پێ بدە، ئەوان بخۆیان دەزانن چی تێدایە. بەڵێ دەزانن، بە درێژایی ژیانم هەوڵی پاراستنی ئەم جانتایەم داوە، تکایە زۆر ئاگاداری بە، ئایا تۆ دەتوانی ئەو کارە بۆم بکەی سبەستیان؟ ها؟ باشە. زۆر سپاست دەکەم سبەستیان. سوپاس بۆ تۆ، سوپاس بۆ تۆ. پەیمان بێت لە نێوان دوو پیاو. دەی ئێستا بڕۆ، ئەوان بەو نزیکانە دێن بۆ ئێرە. بەڵێ، با بڵێم بێڵ. بە باشی بگەڕێن ئەو هەر لەو ناوەیە لێرە دوور نەکەوتۆتەوە. بەڵێ بێگومان ئەو بریندارە هەرگیز ناتوانێت لێرە دوورکەوێتەوە. بندارەکان بە باشی بگەڕێن ڕەنگە ئەو خۆ لێ شاردبێتەوە. خەمت نەبێ بە باشی بۆی دەگەڕێم. لامۆن خێرا وەرە دەرەوە ئێمە دەزانین تۆ لێرەی خوات بەدەستەوە بدا. دەی هەر ئێستاکە تەقەی لێ بکە. پیپی بەرندە بەڕاکە بەرندە. سڵاوت لێبێ گەورەم. ئێستا پێم بڵێن چی ڕووی داوە؟ گەورەم ئەمڕۆ دوو جار گوێبیستی تەقە بووینە لە چیاکە، ئێمە نازانین ئەم تەقانە کێ کردێتی، نازانین ڕاوچە یان کەسێکی ترە. هم. ڕەنگە ڕاوچی بن. بە باشی ناوچەکە بپشکنن. نەهێڵن کەسی بێگانە بێت بۆ ئەم ناوچەیە. بە باشی لێم تێگەیشتن؟ ئێوە لەوێ بوەستن. زۆر باشە گەورەم. ئێی، لەگەڵ تۆمە، بوەستە! ها؟ دەی ئێستا با ڕاکەین دەی بێڵ. بە دوایاندا بڕۆ. ئۆه ئۆه نا. ها ها ها. ئەوە هی منە بۆمی بگەڕێنەوە بۆمی بگەڕێنەوە زۆر گرینگە. ئەم جانتایە ها؟ ها؟ خێراکان ئەم سەگە هەر ئێستا بگرن نەهێڵن ڕابکات. دەی! بێ. دای کوڕەکە پێمان بڵێ چی ڕوویدا لە چیاکە ئەم تەقانە چی بوو دای بۆچی بێدەنگی دای پێمان بڵێ ئەم تەقانە چی بوو بەڕاستی وا دیارە تۆ کوڕێکی زۆر کەلە ڕەقی. دادوەر داوای تۆی کردووە ئەبێت لەگەڵمان بێ بۆ دادگا. تێگەیشتی؟ بۆ دادگا. دادگا؟ دەی بڕۆ پێشەوە لەسەر ئەم کورسە دانیشە دەی خێراکە. باشە ئامادە بە بۆ سوێند خواردن. تۆ سوێند دەخۆی بە خودای گەورە کە جگە لە ڕاستیدا هیچ شتێکی تر نەڵێی دەی تەنها بڵێ من سوێند دەخۆم دەی بڵێ. دەی کوڕەکە سوێند بخۆ پاشان هەموو ڕاستیەکان بڵێ. جەنابی دادوەر چاوەڕێی تۆ دەکات کام و ڕاستەکان بڵێ. نەخێر. بێدەنگ بن تکایە مەترسە سبەستیان. ئەمە دزەکەیە. ئەی منداڵێکی چەند بێ شەرمی چۆن توانی وا بڵێی نازانی ئەوە بەڕێز لامۆندە دادوەری شاری ئیلتاهۆیە چۆن توانی بەم شێوەیە قسە لەگەڵدا بکەیت پێم بڵێ ها بێ شەرم مەبە و جوان قسەی بکە تێگەیشتی؟ بەڕێز دادوەر. سبەستیان من تۆم باگ نەکردووە وەکو تاوانبارێک تەنها دەمەوێت ببی بە شاهێد دەربارەی کێسێکی زۆر گرینگ احم. بێل بێل هێ تۆ وەرەوە چەکە خودەی. سبەستیان پێم بڵێ ئایا تۆ ئەو سێ کەسە دەناسی؟ بەڵێ گەورەم ئەوانە ئەو کەسانە بوون کەوا بە دوامانەوە بوون بۆ ئەوەی بمانکوژن من زۆر باشم لەبیرە لەبەرئەوەی زۆر ئەترسام بەڵێ گەورەم. ئێستا هەموو شتێکی دێون کارلۆ. زۆر باشە ئێستا ئامادەی سوێند بخۆی؟ بەڵێ. فەرموو گەورەم. بەڵێ من سوێند دەخۆم. سبستیان بێل بەڕاستی ئەوانە زۆر سەیرن. سبەستیان پێم بڵێ تۆ هێشتا باوەڕ ناکەی من دادوەرم؟ من داوای لێبوردن دەکەم جەنابی دادوەر. زۆر ئاساییە چونکە من بە پیاوێکی باش ناچم ئەوان وایان لە تۆ گەیاند کە من منداڵ دەفڕێنم. ڕاستە وایان پێوتم بەڵام بێڵ زانی کەوا درۆ دەکەن. بەڵێ بێل سەگەکی زۆر زیرەکە گەر من لە لوتکەی چیایەکە بریندار بوومایە نەمدەتوانی بگەڕێمەوە تاوەکو ئەوانە دادگایی بکەم. هێی پوچی بۆستە ئارام بگرە. داوای خواردنی زیاتر دەکات بڕۆ دەی قاپێکی تری بۆ بێنە. باشە تێگەیشتم هەر ئێستا. باشە گەورەم بۆ ئەو تاوانبارانە دەیانویست کەوا تۆ بکوژن؟ من سەرۆکی ئەو گروپەم گرت، بەڵام شاهێدحاڵمان کەم بوو، نەمانتوانی بەردەوام بین لە گرتنی ئەو، بۆیە بڕیارم دا کە هەموویان لە ڤالەنسیا کۆکەمەوە، بەڵام سەرۆکی چەتەکان جاسوسی دانابوو نەناو پۆلیسەکان، بۆیە خۆم بەو کارە هەستام. کەواتە لەبەر ئەمە خۆت بەو کارە هەڵسای؟ بەڵێ ئەمە ڕاستیەکەیە، هەموو بەڵگەکانیش لەناو ئەو جانتایەدا بوو، بۆیە دزەکان هاتن بۆ سەر ڕێگام، سەرۆکی چەتەکان بوو دزەکانی نارد، تاوەکو ئەو بەڵگانە نەگا بە دەستی دادگا. سەرنجڕاکێشە. بەڵام تۆش کارێکی باشت کرد لە تەواوبوونی ئەو کەیسە، بۆیە جەنابی پارێزگار دەیەوێت سوپاست بکات، هەروەها خەڵاتیشت بکات. خەڵاتم دەکات؟ ئەم خەڵاتکردنە یارمەتی تۆ دەدات. باشە بۆچی لە ئیلتاهۆ نامینێتەوە؟ داواکارم لێت سبەستیان بۆ ماوەیەک لێرە بی، ها؟ باشە بوەستە، بوەستە، تێگەیشتم. گەورەم، بەڕێزێک هاتووە دەیەوێت تۆ ببینێت. با ڕۆژێکی تر بێتەوە، ئێستا ناتوانم بیبینم. بەڵام گەورەم، ئەو بەڕێزە وتی کارێکی زۆر گرنگم پێیەتی. کاری گرینگ؟ جەنابی دادوەر. ئەوە چی ڕوویداوە بەڕێز بودال؟ ببورە گەر لە کاتم گرتی، بەڵام دەمەوێت سەیری ئەم ڕاپۆرتەم بکەیت. تکایە، ئەمەش ڕاپۆرتەکەیە. همم، ئەمە چییە؟ جەنابی دادوەر، ئەمە نامەیەکە لە پۆلیسی فەڕەنساوە. ئەمە ڕاپۆرتەکە نووسراوە کوڕێک ڕای کردووە لەگە سەگەکی دڕندە لە فەرەنسا. مەبەستت ئەوەیە بێرد سەگەکی دڕندەیە؟ پێم بڵێ ها؟ ئەوان وا دەڵێن. ئەمە شتێکی بێ مانایە، وا نییە؟ بەڵام هەموو شتەکانی ناو ڕاپۆرتەکە ڕێک دەکەوێت لەگەڵ سبستیان و بێلیش ئەم سەگەیە کە هێرش دەکاتە سەر خەڵک. بۆیە تکا دەکەم جەنابی دادوەر ئەم دووانە بدەیت بە دەستەوە. جەنابی دادوەر. هەرگیز ڕێت پێ نادەم لە ماڵەکەی من بیانگری، ئەم کێشەیە بۆ خۆم لێگەڕێ، خۆم چارەسەری دەکەم تۆ بڕۆ. بمبورە سبەستیان. شتێکی وا گرنگ نییە، دڵتەنگ مەبە. ئەوان بە دوای کوڕێک و سەگێکدا دەگەڕێن کە لە فەرەنسا ڕایان کردووە. بە هەر جۆرێک بێت. ئەمە پێوەندی بە تۆوە نییە. بەیانی دوای نیوەڕۆ ئاهەنگەکەیە. تێگەویشتی بەیانی دوای نێوەڕۆ ئاهەنگەکەیە. گەر تۆ دڵتەنگ بووی، ئەوە بەلەمێک لە پشت ماڵی مندا هەیە، تۆ دەتوانی پێ بڕۆی. بە بەلەم؟ بەڵێ ڕووبارەکە لە پشت خانووەکەی منە، دەتوانی لەوێوە بڕۆی بۆ شار تا دەگەیتە چیایەکە، کەس ناتوانێت تۆ ببینێت سبەستیان، بۆیە تۆ دەتوانی بە ئاسانی بڕۆی سبەستیان، هیچ کەس ئەمەت پێ نازانێت. ئای بەڕێز دادوەر. بەختێکی باش بۆ تۆ سبەستیان. سوپاس بۆ تۆ جەنابی دادوەر، خوات لەگەڵ. باش گوێم بۆ بگرن کوڕێک و سەگێکن تکا مێڵن ڕاکە ئەبێ بۆمی بهێنن دەی تۆش بڕۆ. زۆر باشە گەورەم. هەموو ئامادەکارەکان لێرە تەواو بووە؟ سڵاوت لێبێ گەورەم. بەڵێ هەموو ئامادەکارەکان زۆر بە باشی دەڕواتن لێرەوە. ئەی ڕێگا سەرەکیەکان چی؟ گەورەم لەسەر هەر ڕێگایەک خاڵێکی پشکنینمان داناوە، تەنانەت پشیلەیەکیش دەربازی نابێت، هیچ خەمت نەبێت. ئەمە زۆر باشە، هەرگیز بێڵ و سبستیان ناتوانن لێرە ڕاکەن. باشە جەنابی دادوەر، تۆ پێت وا نەبێ بێل و سبەستیان دواکەوتبن ها؟ بەڵێ پێدەچی وابێت. زۆر باشە دەبێ باش ئاگاداری خاڵەکەی خۆمان بین. بەلەمەکە. خواردنێکی زۆریشی داناوە. جوانە. بەڕێز موگال، ڕاپۆرتێکمان بۆ هاتووە لەلایەن ئەو پۆلیسانەی کە ماڵی دادوەر چاودێری دەکەن، دەڵێن هێشتا نەهاتووتە دەر. سەیرە، دەبێت دادوەر خەریکی چی بێت؟ ئایا ڕووبارەکەی پشت ماڵی دادوەر دەڕوات؟ بەڵێ، بەڵام ئاوێکی کەمە لە سەرەتادا، دواتر لەگەڵ ڕووبارەکە تێکەڵ دەبێت تا دەگاتە کۆتایی شارەکە گەورەم. کەواتە بەم شێوەیە، بە باشی گوێم بۆ بگرن، ئەو لە ڕێگای ڕووبارەکەوە دەڕوات، دەی خێراکەن بیگرن. بەڵێ گەورەم. باشە، ئەی بەڕێز موگار، پێم بڵێ چی دەکات، ئەو کاری چییە؟ نازانم بەهەر حاڵ هیچ کاتێکیان بەدەست نماوە. چیە؟ ئەمە چی ڕوویداوە؟ گەورەم، مەکینەکەی کار ناکات. ئەمە چییە؟ گەورەم، ئامێرەکەشیان لە کار خستووە. گەورەم، جەنابی دادوەر. لامۆن. مۆسیقایەکان مۆسیقایەکان دەی خێرا بە دەنگێکی خۆش بە ئاوازێکی خۆش دەی بیژەنن دەی خێراکەن بۆچی وەستاون دەی خێراکەن دەی. دادوەر کارئاسانی بۆ بێڵ و سبستیان کرد بۆ ئەوەی ڕابکەن، ئەمەش بووە هۆی دروستبوونی هاوڕێیەتی لە نێوانیاندا، ئەم کارەش زیاتر هانی سبستیانی دا بۆ ئەوەی درێژە بە گەشتەکەی بدات و چاوی بە دایکی بکەوێت. مناڵە جوانەکە.